ئێمە لەگەڵ ئەو دوسێ برای تقریبا ڕۆژانە سعاتێکی پاش نیوەڕۆ لە سۆرانەوە دێین، تقریبا 15 خولەکێک، ینی با بڵێن چوارێک بە سیارەی دێین، دوایش نزیکەی 2 سعات ڕێ ئەبیتن، مەسەلەن بە چوون و هاتنەوە. دەین لێرانێ دەینە بنەوشان، بۆ خۆی بنەوشە و قەزوان هەیە، بەس بنەوشەکە مەرغوبترە لە بازاری. ڕۆژانە تقریبا 2 سعاتێکی زیاتر پێ مەشغولە بینەویش لێکردنەوەی، دواتر لێرە پاککردنەوەی، زایشت کە لە مارێ دەبی دەئاوێکەن و پاککەنەوە. ئەگەر تێکە من نییە. ئەو زەریان خواستێکی تا ڕادەیەک باشی لەسرە، بە تایبەت بنەوشە. هەنوکە قەزوان ئەویش هەر خواستی لەسرە، بەس بنەوشەکە مەرغوبترە. ئیشێکە زۆر بە زەحمەتە، بەڕاستی بەماندووبوونە. بەس هەم ناوچەکە، ینی لێر دێن ناو گەلی عەلی بەگ، زیاتر دارەکە لە دارەبەن یا با بڵێن داربەنیشت لە دارێکی ناساوە، زیاتر ناوچە شاخاویەکانی کوردستانی ئەڕوێتن. ئەو دار هەم قەدەکەی و هەمش گەلاکانی هەمش بەرەکەی سوودیە. سەرەتا با بڵێن ئەوە بەنیشەی بەڵێم تەڕی پێگوترێ، یا بە خەڵکێک هەر یعنی ناوی دیکەی ڕەنگە پێ برێت تەڕە قەزوان یا تەڕە بەنەوشە. بۆ ناو ترشی، لە ناو ماستا و ئەوانە بەکاری دێنن و خەڵک هەروشی دیکەشیان یاخورێتن. لۆ تام و بۆی هەندێک لە خواردنەکان بەکاردێ. ئێستاش سەوز بە تقریبا لە مانگی 10 خەڵک دەست پێکردن، بەس هێشتا ئەرێ هەرچەندە تاخیرتر بیت باشترە، زۆرتر سەوزە بیتن، باشتر کاملە بیتن. بۆی سوودی هەیە بەڕاستی و بنەوشێ، وەکو ینی زۆر باسەکە کە لۆ مەعیدە و لۆ ئەو بابەتانە، بەڵام ئەوە بابەتە تەندروستێکیەوە زۆر ناسین. بەس لۆ شەوچەرە و لۆ ئەوانە زۆر شتێکی خۆشە لۆ زستانان لەگەڵ مێوژ و ئەوانە، و لۆ تەعین و ئەوانەش بەکاردێتن، ئەکرێتە تەعین و ئەوانە. دوای بڕینی ڕێگایەکی دوور لە ناو گەڵی عەلی بەگ، ئەمە یەکەم قۆناغی لێکردنەوەی بنەوشەیە. دوای لێکردنەوە دواتر دێنە ژێر دارەکە برێن دون و پاکیان دەکەینەوە. دوای پاککردنەوەش برێن کاتێک کە چووینە ماڵەوەش جارێکی تر لەناو ئاویان دەکەین، دنکە برێن کە لەناو ئاومان کردن کە سوورەکان دەکەونە سەر ئاو، دنکە کەسکەکانیش دەکەونە ژێر ئاو. ئەمە برێن دوای لەناو ئاو دەرهێنانیدا سوورەکان، کە سوورەکان هیچ کەلکیان نییە بۆ ئێمە، بەڵام کەسکەکان دوای وشککردنیان لە ماڵەوە دەچین لە بازاڕ دەفرۆشین کە خواستێکی باشی لەسەرە. ئێستا بەهۆی ئەو قەیرانەشەوە برێن بێکارییەوە ناچارین ئەمساڵ پەنامان بردۆتە بەر ئەم ئیشە کە سوودێکی باشمان لێ وەرگرتووە، هەم لە ڕووی مادیەوە هەمیش کاتێکی خۆش لە چیا، هەرچەندە سەختیشە بەڵام کاتێکی خۆش لەگەڵ ئەم برانە بەڕێ ئەکەین.